چەندین جۆر چاکەبن و تێکەڵ یەکەن. هەندێکی ترە چن. هەندێکە چن چەندین جۆر چاکڕن و تێکەڵ یەکەن. هەندێکی ترە چن لە چایخانەکان تێکەڵەی چایەکان ئەکڕن. بەڵام ئێستا بۆ یەکەم جار لە عێراقدا چای سەعدەدین خۆی بە تەنها ئەم داهێنانەی کردووە و تێکەڵەیەکی دەگمەنی بۆ ئامادە کردووە. چای سەعدەدین تێکەڵەی چایخانە، تامی بکە و ئینجا بزانە تێکەڵکردنی چا چۆنە. بەندە دەڵێ گۆرانی پێم گوت ئاوێزانێ بم خۆی دەڵێم تا بەیانی بۆ ڕادوەی گەڕیانە هەموو کارمەندەکانی. ئەی ماڵە بابەکەم نازا حەزم لێ کردی تازە ماڵە بابەکەم نازا حەزم لێ کردی تازە تا لە کارە ترازا هەموو بانگی ئێوارێ دەستی خۆرا دەروازە هەموو بانگی ئێوارێ دەستی خۆرا دەروازە بەڕێوبەری گشتی بەخوا کاک جەزای سازە. خۆشەویستانی رادیۆی میللی گەڕیان سڵاوتان لێبێ ئێوارەتان باش ئێوارەتان پڕ بێ لە گۆرانی و مۆسیقی و مۆسیقا و ئارامی و خۆشببختی خۆشەویستانم بەختەوەرم کام یاوەرەی لە خزمەتانە بەرنمەیەک تری live ڕاستەوخۆ لە ڕادیۆ گەڕیان پێشکەش دەکرێت. پێش من بەرنامەی دەمەتەقێ بوو لەگەڵ عەریف حەمەتاڵ کە بە قسەی خۆش و بە دەمەتەقێ گفتوگۆ لەگەڵ هەوادارەکانی باسی دیاردە کۆمەڵایەتەکان، باسی ئەم ڕۆژگارە و زروف و باسی کۆن و یادەوەریەکانیان ئەگێڕایەوە. لە چەندین شوێنەوە پەیوەندی کرا، خۆشبەختانەوە بەرنامەکە تەواو بوو. من زۆر زۆر خۆشحاڵم لە ماوەی وا ئەبێ بە 2 ساڵ تقریبا، ئەبێ بە 2 ساڵ کە ئێمە رادیۆی گەڕیانمان دامەزران. زۆر زۆر جێگەی خۆشحاڵیمان ئێستا بووین بە تەلەڤیزۆنیش، گەڕیان ئێزی لە میکس میدیا. لە ئێستا channel ی 22، بەڵام هەندێک جار کە update ەکەیتەوە ڕەنگە و channel ە لە شوێنی خۆی نەمێنێ. لە هەمووی خۆشتر ئەوەیە کە دوێنێ page ەکەمان 100 هەزاری تێپەڕان. بۆ بۆنەیەوە ئێمە وەکو ستافی گەڕیان میدیا بەڕاستی هەرچەنەی ئاهەنگێکی گەورەمان نەکردەوە، بەڵام پێویستمان بەوە هەیە هەمومان بەو خۆشیەوە کۆبینەوە لە خۆشی ئەوەی کە page ەکەمان بوو بە 100 هەزاری تێپەڕان، بە پشتیوانی خوا، بە پشتیوانی ئێوەی هەوادار، بەبێ سپۆنسەرکردن، بەبێ ئەوەی بیرم نایەت بە هەمومان تا ئێستا، باوەڕ ناکەم تا ئێستا بای 100 دلار سپۆنسەرمان کرد بێت. تەنها پشتیوانی و لایک و comment ەکانی ئەوەیە کە page ەکە ئێمە active کردووە. دیارە ماندووبوونی شەو و ڕۆژی شەونخونی کارمەندە خۆبەخشەکانی رادیۆی گەڕیان و گەڕیان میدیا. ئێستا وەکو باسم کرد، سەرەتا بەس رادیۆیەکی FM بووین، ئێستا page ێکی active لە social media، لە تیکتۆک، لە channel ەکەمان لە یوتوب، لە ئینستاگرام، لە فەیسبوک و ئێستا تەلەڤیزۆنی گەڕیان ئێزیش. هەموو ئەم شتانە بە ستافێکی خۆبەخشی ماندوونەناسی گەڕیان میدیا، لەشیان ساغ بێ. من زۆر زۆر سپاسیانەکەم وەکو برایەکیان کە ئێمە شەو ڕۆژ بەیەکەوەین، هەمومان هاوکاریەکین، هەمومان بەیەکەوە توانیمانە ئەو خەونە بێنینە دی. خۆشەویستانم، ئەم ئێوارەیە گەنجێکی خۆشەویست میوانی منە. رادیۆی گەڕیان چەند ئامانجێکی هەیە. یەکەم، زیندووکردنەوەی هونەری کوردی، کلتوری ڕەسەنی کوردی، دەنگە ڕەسەنەکان، هونەرمەندە دێرینەکان. هاوکات ئەو گەنجانەی کە تازە تێکەڵاوی دنیای هونەرە بن، ئێمە ئەمانەوێت ئەو گەنجانە بناسێنین، ئەو گەنجە خۆشەویستانە ببن بە ئەستێرە و دواتر ئێمە شانازی پێ بکەین کە یەکەم جار هاتوونەتە گەڕیان میدیا. ئیتر من نازانم گەر کاکە باوان پێشتر لە هەچ میدیایەکتر بەشداری کردبێ، بەڵام بۆ ئێمە زۆر جێگەی خۆشحاڵیە کە ئەو گەنجە خۆشەویستە مێوارێ میوانی ئێمەیە. کاکە باوان بابانی، بەخێر بێی. چاوم ئازاکەم، زۆر سپاس بۆ تۆ و هەموو ستافی بەرنامە و هەموو کارمەندان. هیوای تەمەندرێژی و لەشساغی بۆ خۆت و هەموو کارمەندان ئەخوازم. هیوام وایە نەک تەنها 100 بچێتە ملیۆن بینەر. ئیشاڵڵا. زۆر زۆر سپاست دەکەین کاکە باوان گیان، ئێمەش ئاواتەمان هەیە ناوی ژەنیارەکەم بیر دەچەوە، ژەنیارەکە و کێ بیناسێنی تۆش ئەویش من سپاس دەکەم کە لەگەڵ تۆی ئامادە بووە. بەخێر بێن هەردووکتان بۆ. کاکە خانی ناسراو بە خانی هیوا عاسفێکی بە توانای شاری سلێمانییە. چاوی ماچەکەم کاکە خانی گیان بەخێر بێی هیوای سەرکەوتنتان بۆ خوازم. جا خۆشترین دیاری ئێمە ئەوەیە کە ئێستا لەم جۆرە بەرنامەیە دوایی دەمەتەقێکین لەسەر ژیانی تۆ کەی دەست پێ کردوانە چینە لای گۆرانی زۆرمان پێخۆشە چکە دڵنیام هەواداران و عاشقانی گەڕیان میدیا و رادیۆی گەڕیان حەزیان لە گۆرانیەکە بێت دواتر. بەسەر چاو بەسەر چاو. مطربی حەنیفان دەستکە بە نەغمەخوانی ئەی مطربی حەریفان دەستکە بە نەغمەخوانی ئاوازی تۆیە بۆ دڵ وا دەفعەکەمانی ئاوازی تۆیە بۆ دڵ وا دەفعەکەمانی. بەزمت شیفایە سادەی بۆم لێدە باڕم و تونی بەزمت شیفایە سادەی بۆم لێدە باڕم و تونی ئەو دەردەی دڵ هەتاکەی چی ماوە عومری فانی ئەو دەردەی دڵ هەتاکەی چی ماوە عومری فانی ئەی مجریبی حەریفان دەستکە بە نەغمەخوانی ئەی مجریبی حەریفان دەستکە بە نەغمەخوانی ئاوازی تۆیە بۆ دڵ وا دەفعەکە غەمانی ئاوازی تۆیە بۆ دڵ وا دەفعەکە غەمانی. ساقی وە جامێ مەی بێ مدی با ساز و نەی بێ ساقی بە جامێ مەی بێ نعاجزی مەدەی بێ ڕوو بکەینە شادومانی بە عاجزی مەدەی بێ ڕوو بکەینە شادومانی ئەی مجنیبی حەریفان دەستکە بە نەغمەخوانی ئەی مجریبی حەنیفان دەستکە بە نەغمەخوانی ئاوازی تۆیە بۆ دڵ وا دەفعەکە غەمانی ئاوازی تۆیە بۆ دڵ وا دەفعەکە غەمانی. دەستتان خۆش بێ ئەم گۆرانیە یەکێکە لە گۆرانی ڕەسەنەکانی کۆیە کۆی خۆشەویست کۆی هەیبە سوڵتان کۆی جوان دەشتی کۆیە بەڵام لە سلێمانیش یەک کۆپلەی بەجیا کراوە ئەڵێ کەوا لەسەر کەوا بەڵێ لەسەر مەمانێ وەڵای بۆ حوکم وتمان بەرنامە. بەنێو کچم بانێ ئەوە کات خۆی لە سلێمانی بۆی کراوە بەڵێ. دەرناچم لە سلێمانی یا دەرم کەن لە سلێمانی دەست خۆش بێ بەس هیوادارم وەکو ئامۆژگاریەکی برایانە و خۆشەویستانە دایمە هەوڵ بە گە گۆرانی گۆرانیبێژە کۆنەکانتان وتەوە شعرەکە بە کاملی وەکو خۆی ئەو شعرانە هەوڵ بە پەیا بکە چونکە بڵێن جەماوەر قبوڵی ناکات جەماوەر یەک کۆپلەی غەڵەت بڵێ قبوڵی ناکات ئەردەڵان سەرحەد چەپچە گوڵی ناردووە توانا قادر. توانا قادری خۆشەویست لە تاراوگەوڵە سڵاو لە ئێوەی جوان و ماندوونەناس زۆر سپاس کاکە توانای برام. جوانڕۆ ڕەشید سڵاو خاڵە زێزای ئەزیز و خۆشەویست کاکە جوانڕۆ گیان چاوەکانم ماچەکەم کاک جوانڕۆی برا و دراوسێ و هاوڕێی خۆشەویستم سەیوان عەلی بەخێر بێت کاک باوان زۆر زۆر سپاسی کاکە سەیوان گیان ئەکەم کاک سەیوان هیوای تەندروستی باشە بۆ خوازم کاک سەیوان بەڕاستی داوای لێبوردنت لێ ئەکەین بەهۆی سەرقاڵی زۆرمان بەم میدیایەوە ڕەنگە ئاگامان لە تۆ نەبووبێت تەندروستی کاک سەیوان باش نەبوو سواز بەخوا ئێستا الحمدللە تەندروستی باشە لێوان کۆیی هاوڕێی هەمیشەیی هەموو بەرنامەکانمان لە گەڕێ میدیا بەخێرهاتنی میوانەکەتان ئەکەم ماندوو نەبن زۆر سپاس خاتوو لێوان گیان. سپاس بۆ تۆ. کاکە عەباس خانەقینی هاوڕێی دێرینی ساڵی هەشتاکانمان لە تیپی مۆسیقای هاژە، هونەرمەندی دێرینی ئەم شارە خۆشەویستە و هەموو کوردستان، هەر لێرەوە تا ئەڵمانیا من یەک دنیا ڕێز و خۆشەویستیم بۆت هەیە کاکە عەباس گیان. بە هیوام جارێک تر بە دیدارت شاد بینەوە. زۆر زۆر تامەزرۆی بینینتین کاکە عەباسی هاوڕێ و برامان، هونەرمەندی دێرین و خۆشەویست. هاوکار عەبدوڵا، کارمەندی خۆبەخش و ماندوونەناسی ڕادیۆی گەڕیان، ڕێز و خۆشەویستی ناردووە سوپاس. توانا قادر ئەڵێ مامە زا گیان تۆ شایەنی هەموو شتێکی. کاک توانا گیان تۆ شایەنی ڕێز و خۆشەویستی ئێمەی. چاو ماچەکەم. کاکە توانا ئەڵێ مامە ڕێبازی گوڵ من چاوی ماچەکەم دیارە ئەم بەرنامەیە وەکو هەمیشەیی بە هاوکاری ستافێکی خۆبەخش و ماندوونەناس کاک بورهانی ڤیدۆهات، کاکە بورهان هەورامی، کاک گۆران هەورامی، هەردوو وێنەگرە بەتواناکەی شاری سلێمانی، کاک ئالانی پەیوەندییەکانی خۆشەویست، کاک ئالان کە ماندووە لەگەڵ دۆزینەوەی ئەم دەنگە جوانانەیە، کاکە ڕێباز، کاکە ئامانج گیان، ئامانج کەمال، کاکە میرشاد. ئەو خۆشەویستانە هەموو بەیەکەوە توانین ئەم بەرنامانە پێشکەش بکەین. گیانەکەم. جارێک ترە گەڕێمەوە لای تۆ. چاوە ماچەکەی. کاکە باوان گیانەکەی من. دەمێکە ئەچیتە لای بوو موزیک و شتانەوە یا وەڵاهی دانیشتنی فەترەیەکی زۆرە لای موزیکم یا نەکردووە. دانیشتنت هەیە یا لای موزیک یانی وەڵاهی من کامیان؟ لای موزیک لای وەکو موزیک؟ دانیشتن مەگەر ئاوا برادەر و شتی خۆمان بین دانیشتن بکەین یەکین وەکو دانیشتن نەوەڵا چونکە دەستتان خۆش بێ. دانیشتن گۆرانی و بەندیان هەیە بەس بەندی هەیە منیش ئێستا وای لێهاتووە. بە جدی لە بەندا خۆم نابینمەوە سەراحەت. بەداخەوە من زۆر پێم سەیرە وەڵاهی ئێمە جاران دانیشتن لە هەشتاکانا ئەتوان بڵێم ڕێچکەکەی هونەرمەندە میللیەکانی شاری سلێمانی دایانهێنا خۆشەویستانی کە لە تیپی میللی خیام بوون کاک مەحموو محەمە و کاک خالیدی کەسوم و کاک ئومێدی نەی و خۆشەویستانە یاخود دوای ئەوەش تیپی هاژە کاک عەلیارە و کاکە میدیا و ڕەوانشاد عەتا چاوشین و ئەچوونە دانیشتنەوە باوەڕکە یانی زۆر بە کەمی داوایان ئەکرد بەسەر خەڵکا گۆرانی بڵێی هەر گۆرانی مەجلیسی ژەوترا پێوترێ گۆرانی دانیشتنی گۆرانی مەعقول یانی گۆرانی ئەم گۆرانی خۆ کەچی ئێستا گۆرانی ئەڵێ بێ لە نووکی سەریەوە تا تاپی سەری لە نووکی پێوە هەر گۆرانی بەسەرا بڵێ جا ئەمەش سەراتێکی خۆش هەیە لەسەرەوە ئەوەش ناوترێ کاکە. سەراتێکی خۆش هەیە لەسەرەوە ئەڵێ جەماعەتێک لە بانای هونەرمەندەکە نی گاتەیەکی پێ ئەکەن ئەڵێ بڵێ بۆ فڵانی ئۆباما و فڵانی دۆج و فڵانی ماکزیما و ئەمە کە سەرەکەن دوایی کە تەواو بێ گەعدەکانی بە تەکسی ئەڕاتەوە. وەڵا ڕاستە وەڵا وای لێ تۆ کەسیشی تەکسی هینیشی وێنە نە ئۆبامای پێ بۆ نە مارسی بە تەکسی ڕۆشتن هەر هەموو ناوەکان نەوتووە کوردستانی خاک ئەڵێ کاک جزا گۆرانێکمان بۆ بڵێ بزانین دەنگی خۆشە بەسەر چاو وەڵا گەر دەرفەتە بوو بەڵام لەم بەرنامەیە نا من جا بەجار لەگە گۆرانی بێژەکانە نازانم لە پەنا ئەگەر لێ بلەگە کاکە باوانە چووبمە هەوای خۆمە گۆرانی مەوت چینە لە گۆرانی تر کاکە باوان بۆنا ئێمە حەزەکەین حەمە جەزا زۆر باشە ئازیزان و خۆشەویستان ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش ئەکرێ ئەتوان لە ڕێگەی هەر سێ ژمارە مۆبایلەکەی ئێستا شاشە دانراوە ئێستا ژمارە مۆبایلەکانی ڕادیۆی گەڕیان و هاوکات ئەتوانن لە ڕێگەی ڤایبەر و وەتساپی گەڕیان شوارێ تاراوگەوە گەر پەیوەندی بکەن دوای گۆرانیەکەی کاکە باوان ئەتوانن بە خزمەتانە بم بۆ وەڵامدانەوەی پرسیارەکانتان. وەکو سۆفی چۆن ڕیشم بەرداوەتەوە ئاهی حەسرەت خۆزگەی نەبوو لە دەروونما تواوەتەوە ئاهی حەسرەت خۆزگەی نەبوو لە دەروونما تواوەتەوە. گەر دەمبینی دەزێ لە ئەژنۆ سەر تا پا ڕەشم پۆشیوە گەر دەمبینی دەزێ لە ئەژنۆ سەر تا پا ڕەشم پۆشیوە وەک چاوەڕێی سێدارە بم ڕەنگ و ڕوخسارم پەڕیوە وەک چاوەڕێی سێدارە بم ڕەنگ و ڕوخسارم پەڕیوە گەر دەمبینی وەکو سۆفی چۆن ڕیشم بەرداوەتەوە گەر دەمبینی وەکو سۆفی چۆن ڕیشم بەرداوەتەوە ئاهی حەزرەت خۆزگەی نەبوو لە دەروونما تواوەتەوە ئاهی حەزرەت خۆزگەی نەبوو لە دەروونما تواوەتەوە. کەڵکم نەماوە ڕەفیقان بەرگەی پۆستی واناگرم کەڵکم نەماوە ڕەفیقان بەرگەی پۆستی واناگرم دڵم لەموو باریکترە بۆ خۆم وا خەریکە دەمرم دڵم لەموو باریکترە بۆ خۆم وا خەریکە دەمرم گەر دەمبینی وەکو سۆفی چۆن ڕیشم بەرداوەتەوە ئەی دەمبینی وەکو سۆفی چۆن ڕیشم بەرداوەتەوە ئای حەزرەت خۆزگەی نەبوو لە دەروونما تواوەتەوە ئای حەزرەت خۆزگەی نەبوو لە دەروونما تواوەتەوە. ئاوی سلێمانی ئاوی سلێمانی ئاوی سلێمانی کارگای دڵانی. ئاوی سلێمانی ئاوی سلێمانی. ئاوی سلێمانی. هەندێک ئەچن چەندین جۆر چا ئەکڕن و تێکەڵی ئەکەن، هەندێکی تر ئەچن لە چایخانەکان تێکەڵەی چایەکان ئەکڕن. بەڵام ئێستا بۆ یەکەم جار لە عێراقدا چای سەعدەدین خۆی بە تەنها ئەم داهێنانەی کردووە و تێکەڵەیەکی دەگمەنی بۆ ئامادە کردووە. چای سەعدەدین تێکەڵەی چایخانە، تامی بکە و ئینجا بزانە تێکەڵکردنی چا چۆنە بێت. خۆشەویستانم خۆشحاڵم کە ئەم ئێوارەیە وەکو باسم کرد لەگەڵ بەرنامەکەی من ناوی ئارەزومەندانی هونەرە زۆر هیواخوازم کاتی خۆیم بەرنامەیەم لە ساڵی 99 لە تەلەڤزیۆنی سۆسیالیست پێشکەشە کرد لەو کاتەوە من زۆر حەزم کردووە دەستگیرۆیی هەندێک لە هونەرمەندانی گەنج بکەم بیرم یەت حامید عوسمان ئەو کاتە هات لە بەرنامەی ئەو ئارەزومەندانە بەشداری کرد و ئێستا گەنجێکی زۆر خۆتان نەبینن خاوەنی پێگەیەکە و هونەرمەندێکی ناسراوە یانی پێویستە ئەم درگایە بکرێتەوە بۆ گەنجە خۆشەویستەکان بۆی کە دەربکەون بۆی کە لە داهاتووە هێدی هێدی تر خۆیان ئەو ڕێچکەیە بگرن زۆر زۆر سوپاستان دەکەم خۆشەویستانم کاک هێرش عەلی ئەڵە سڵاو ڕێز بە کاک جزا زۆر زۆر سوپاس. فریادی حاجی فەرەج ئەڵێن سڵاو لە کاک جەزای گوڵ و میوانەکانی دەستان خۆش بێ زۆر زۆر سوپاسەکەم کاک فریاد هاوڕێ دێرینم چاو ماجەکەم ڕۆحەکەم خۆشەویستانم وەکو باسم کرد ئێستا ئێمە لە میکس میدیا لە ناو کەناڵە لۆکاڵیەکانە لە چەندین شار و شارۆچکە گەڕێ میدیاتوان وەربگرن ئەوەی مای خۆشحاڵیم ئەمڕۆ چەندین کەس کە لەناو زیندانەوە دیارە سەیری بەرنامەکانەکەن ئەم دوسێ ڕۆژە وەکو گۆرانی داواکراو داوای ئەوەکەن کە ئێمە دڵیان خۆشکەین داوای چەند گۆرانیەکیان کرد من بە هەردوو چاوم بەڵێنمان کە بەسەر هەردوو چاوم پێشکەشیان ئەکەم ئەو گۆرانیانە یانی ئەمە دیارە دەروازەیەکە بۆی کە دڵی خەڵکانی ئەو دیو دیوار و تەلبەنگەکانیش خۆش بکەیت هیوادارم گەڕێن میدیا ئەو شنەبایە بێ کە خەمەکانتان ئەڕەوێنێتەوە ئێمە لە ڕۆژگارێکی تەمتومانە هاتینە بوون و لەسەر پێ خۆمان وەستاوین سواس بەخوا وە سوپاس بۆ کەسانی کە ئەیانەوێ هێدی هێدی سپۆنسەری بەرنامەکانمان بکەن وەکو ئاوی سلێمانی، کۆمپانیای چای سەعدەدین و کۆمپانیای فاست لاین کە خەتی ئەنتەرنێتی بێ بەرامبەری پێشکەشی ڕادیۆی گەڕان کردوە، کۆمپانیای ئای کیو و ئەو خۆشەویستانەی کە لەگەڵمان تا ئێستا سوپاستان ئەکەم کاکە باوان گیان. گیانەکەی من. محاولە بکەی جارێک تر هەروەکو من لە هەموو بەرنامەکانما بە گەنجەکان ئەڵێم زۆر زۆر پابەند بە بە شیعرەوە و پەلەش مەکە یانی زۆر ئاساییە مەسەلەن لە مۆسیقاش وایە ئەوە کاکی ژەنیارەکەشمان دەزانێ ڕەنگە سەرەتا تا گۆرانیەک فێر بوو بێت چەندین جار هەڵە ئەکەی زۆر ڕاستە زۆر ئاساییە مەسەلەن بۆ من کە چەندین ساڵە بەرنامەی ڕاستەوخۆ پێشکەشەکەم جاری وا بە لە بەرنامەی ڕاستەوخۆیە زۆر هەڵەی گەورەم کردووە برادران لەو دیو یەک ساعت بڵین هەستیان بە من کردووە کە هەڵەکەم کردووە لەبەرەوە هەوڵ بە دایما پابند بە بە شعرەکەوە بە میلۆدیەکانەوە و بۆ ئێستاشت هەوڵ بەو میلۆدیانە هەڵبژێری کە ئەتوانی لەگەڵیا بڕۆیت تێ دێنی. زۆر ڕاستە. هەندێک گۆرانی هەیە زۆر تەحویلی تیایە بەڕاستی قورسە. هەندێک گۆرانی هەیە مەسەلەن تەنان مەقام گۆڕینی تیایە لە پێشا بە مەقامێک دەست پێکا دوای بە مەقامی تر. ئەوانە هەندێک ڕەنگە بۆ سەرەتای تۆ قورس بێ بەس هەوڵ بە ڕێچکەی بۆ خۆت بدۆزیتەوە زۆر بەتاکید. زۆرشم پێ خۆشە سەیرەکەم گۆرانیی حەمەد زا بوو گۆرانیی کۆیە بوو گۆرانیی تر یانی تۆ دەنگ تەقلیدی دەنگێکی تایبەت ناکەیتەوە بە تەنیا وانیە؟ بەتاکید نا. یانی ئەوە نیە بڵێی تەقلیدی فڵان کەس ئەکەم. نا وەڵڵا. ئەوە زۆر باشە. نا وەڵڵا. چونکە خەڵکێک هەیە کە داخڵە بێ هەر بە دەنگی کەسێک ئەڵێ من بەو تەقلیدە یا بەو. بە تاکید هەیە. خۆشەویستان ئەم بەرنامەیە ڕاستەوخۆیە هەچ پرسیارێکتان هەبوو لە من یا لە میوانەکانم ئەتوانن پەیوەندی بکەن بە هەر سێ ژمارە مۆبایلەکەی ڕادیۆی گەڕیانەوە. ئەچینە لای گۆرانی تری کاکە باوان بەیەکەوە گوێبیستی بین. ساقی لە بادەی دەست درەنگە بادە دەرمانە بۆ دڵای تەنگە ساقی لە بادەی دەست درەنگە بادە دەرمانە بۆ دڵای تەنگە تێیکە بۆم تێیکە سەر لێوی پیاڵە زمانم لانگە و ژیانم تاڵە تێیکە بۆم تێیکە سەر لێوی پیاڵە زمانم لانگە و ژیانم تاڵە. توێژی مەینایەتی سەر لێوی گرتوم هەناوسم بۆچی وجودی بردوم مەی بۆ خەمباران حاڵاڵا ساقی خەمبار بەێ بەی بێ حاڵا ساقی ساقی لە بادەی دەستە زێرەنگە بادە دەرمانە بۆ دڵای تەنگە تێکە بۆم تێکە داخڵتی مابێ دەروونی پڕ خەم ناوی تێر نابێ تێیکە بۆم تێکە تا خەڵکی مابێ دەروونی پڕ خەم نامەی تێر نابێ. کەژاڵ ڕۆیی لێرەوە، مانگ بوو بە ئەستێرەوە، کە ئێواران ئاوا بووی نیوەی شەواڵ بێرەوە، کەژاڵ ڕۆیی لێرەوە، مانگ بوو بە ئەستێرەوە، کە ئێواران ئاوا بووی نیوەی شەواڵ بێرەوە. خودا خودا ڕەحمێ بکە بە حاڵم، خودا خودا لە دووری یار دەناڵم، خودا خودا ڕەحمێک بکەی بە حاڵم، خودا خودا هەتاکو کەی بناڵم. ئەو چاوە شین و جوانە کەم دەریای بەرامانە، کەوتومە تا کێژاوی دەبێ دەرباز بم گیانە. ئەو چاوە شین و جوانە وەک دەریای بەڕاوانە، کەوتومە تا کێژاوی دەبێ دەرباز بم گیانە. خودا خودا ڕەحمێک بکەی بە حاڵم، خودا خودا هەتاکو کەی بناڵم، خودا خودا ڕەحمێ بکەی بە حاڵم، خودا خودا هەتاکو کەی بناڵم. دەستان خۆش بێ خۆشەویستان، کاکە باوەجان دەست خۆش، دەست خۆش کاکە خانی، هەر لێم تێکەچێ ئەمەوێ بڵێم خاچی. کاکە خانی ناوێکی زۆر زۆر جوانە بەڕاستی، دەست خۆش وە ژەنینێکی زۆر جوانی ژەنجامەیە، دەست خۆش کاکە هەوژین سورداشی هونەرمەندی هاوڕێ و ئەندامان و پەیامنێرمان لە دەرەوەی وڵاتەوە، سڵاو بۆ تەواوی ستافی گەڕیان، زۆر زۆر سڵاومان هەیە بۆ تۆ. گۆران ئاسپەکەی زۆر باشە، دەست خۆش گیانەکەم. هاوڕێ خەراجیانی دڵ و گوڵی ناردووە، زۆر سوپاس بۆ هەمووتان. هێرش عەلی چاوی یەک بەیەکتان ماچەکەم. کاک باوان جان زیاتر ڕۆژانە ئەتەوێت شعرەکانە نووسیتەوە پێشتر یا بەڵێ خۆتی بۆ ئامادە ئەکەی وایە؟ ئەی تەوان وەڵی بۆ تۆ زۆربەی گۆرانی بێژەکان ئەنی کە ئەیبینم ئەو خۆشەویستانە هەندێک گۆرانی بێژ هەیە زۆر پێم سەیرە، مەسەلەن یەکێکی وەکو عەینەدین و هونەرمەندی تریشم ئەگەر لە خەیاڵ بێت زۆر هونەرمەند هەیە مەسەلەن ماشەڵا دنیایەک شعری لەبەرە، دنیایەک گۆرانی، بەڵام زۆربەی گۆرانی بێژەکان وەکو تر لە سا نەوەیان وای لاتەوە بە دەفتەرەکەوە، هەمووی دەفتەرێکی ئێستا iPad یا دەفتەرە؟ ئا هەمووی یا iPad ەکە یا مۆبایلەکەی، ڕاستەکەی. ئارە وەڵا. بەڵام بۆ گۆرانیانە ئەم گۆرانیانە زۆر ئاساییە دەفتەر و iPad پێ بچوە شعرەکان زۆر قورسە. بە تاکید. یانی بەڕاستی ئەو شعرانە شعری شاعیرەکانە نابێ غەڵەتی تیا بکەین. بە تاکید. بەڵام سەیرم لە هەندێ بەندبێژێ بەند بە حساب ئەڵێ بەندبێژە بەندبێژ ئەوەیە کە خۆی داینێ لێ کەچی هەمووشی iPad ێک یان مۆبایلێکی پێ خە وەڵای ئەو بەندبێژانی پێ ناوترێ. ئێستا من بەندبێژە کۆنەکانم بینیوە وەکوو سەی عەلی سەردەشتی وەکوو برایمی قادری وەکوو زۆر هونەرمەندی تر وەکو ئاراس ڕەباتی یانی دەفتەر و شتیان ناوێ بەڵام پێم سەیرە ئێستا دەفتەرەیە مۆبایلێکی پێ و بەند بەندیش ئەڵێ بەند چونکە ئەبێت لە ئەو شوێنە دەین. بە تاکید بە تاکید وایە ئەبێ ڕاستەوخۆ کاک هەردی حەمە سڵاو لە کاک جەزا گوڵ تەمەن درێژ بی براکەم زۆر سوپاس کاک هەردی گیان چاوەکانە ماچەکەم زۆر زۆر سوپاسەکەم خۆشەویستان بەرنامەی ئارەزوومەندانی هونەر لە ڕادیۆ گەڕیان پێشکەش دەکرێ بۆ ئەو گەنجە خۆشەویستانەی کە ئەیانەوێت تێکەڵاوی دنیای هونەر بن. ئێمە پێشتر لە کافتریای کلتوری زەردەشت بە درێژایی چەندین ساڵ، ئەتوانم بڵێم لە ماوەی هەشت ساڵ لە کافتریای زەردەشت، شەش هونەرمەندی گەنج لێیەوە کە یەکەمجار دەستیان پێکرد لای ئێمە، ئێستا هەر شەشیان ئەستێرەی ناودارن، ئەستێرەیەکی پرشنگدارن لە ئاسمانی هونەری کوردیا، بەڵام دەستپێکیان لای ئێمەوە بوو لە کافتریای زەردەشت، ئەو کاتەش ئێمە درگایەکمان کردبووە بۆ ئەو گەنجانە هەیان بووە ها دەیوت ئەتوانم گۆرانیەک بڵێم، ئێستا ماشەڵا کەسێکی ئەونە بەتوانایە کە لە هەموو کوردستانا ناسراوە، هەیان بوو ئێمە یەکەم جار لەوێ یاوەرێکمان بۆ ڕێگە خست، ئێستا زۆر زۆر بەناوبانگە، بەڵام. لەگەڵ ڕێزمە ئێستا جاروێ گەڕیانەکەی خۆشیان بەسەر ناکەنەوە گەنجانە، بەڵام لە ڕێگەی ئێمەوە کە هاتن تێکەڵای ئەو هونەرە بوون. کاک هاوڕێ خەراجیانی ئەندامی دێرینی تیپی مۆسیقای دەشتی و هاوڕێی دێرینمان، سڵاو بۆ کاک جەزا، سڵاو بۆ تۆی گوڵ، سوپاست دەکەم. کاک باجان خۆت هەرچێکت هەیە بە هەوادارانی بڵێی ڕادیۆی گەڕیان یا هەرچێکت هەیە بۆ گەنجانی وەڵا بەسەرهاتێکی خۆش باس کەین. فەرموو. برادەرێکم هەیە هەموو ئاواتی ئەوەیە بێ بە دکتۆر باشە ئیتر تەبعەن برادەران ناو خۆمانە کاکە بۆچی بزەبت دکتۆر یا دکتۆری چی ئەڵێ وەڵی بەس ئەوە حەزم لێیەتی کە درگای ژووری عەمەلیات کەمەوە بە ماڵەکە بڵێم بۆ خۆتان خۆش بن ئێ کاکە تۆ بۆ ئێستا کابرا و مران لە ئێستاوە بەس لەبەرەوەی کە بە ماڵەکە بڵێم داوای لێبوردنتان لێ ئەکەم بۆ خۆتان خۆش بن. لەو ئاواتە جا ئەوە تاکە ئاواتی ئەوەیە. ئەوە ئەوڵێ دوو برادەریش یەکێکیان با هەر مادەم با دوو قسەی خۆشیش بکەین. یەکێ هەر لە هەموو ژیانیا هەر وەکو ئەو بوو هەر حەزی لەوە نەبووە خۆشی خەڵکی نەویستووە هیچ هیچ هەردووکیان ئەبن بۆ بەردەمی پەتی سێدارە ئەویان یەتە سەری کابرای ئەو پێشەوەی لە سێدارەیان بەڵێ تۆ ئاواتە چییە بۆ یەکەمیان کە خەریک ئەڵێ من ئاواتم ئەوەیە پێش ئەوەی بمرم پێش ئەوەی ئێعدام بکەم دایکی خۆم ببینم بەوی تریان ئەڵێ تۆ ئاواتت چییە پێش ئەوەی لە سێدارە ئەڵێ من ئاواتم ئەوەیە ئەو زەلامە دایکی خۆی نەبینێ. نەگبەتێک زەلامەیە وایە. ئای برا گیان هەردی حەماڵە کاک جەزا کۆزەڵە چیت بیرێنێتەوە ئای قوڕ بەسەرم کاکە هەردی وەڵایی ئەوە دنیایەک دنیایەک بیرەوەری منە گەڕانەوە بۆ ناو هەر ڕۆ چوم ڕۆ ئەگە تازە لەم دەقەیە بەرنامەکەشم تێک چووە خەتای تۆ بوو کاک هەردی ئەو کوزەڵەیە قوڕەکە بەسەری منە ترم گەڕێنێتەوە بۆ سەردەمی ئەو کوزەڵەی کە خۆت دەزانی کاکە هەردی برام چاوەکانم ماچەکەم بە قوربانە بم لێرەوە سڵاوم بۆ کوزەڵەی کە سی ساڵە بە دوای کوزەڵەیە گەڕی نەیدۆزینەوە چاو ماچەکەم کاکە هەردی ئەوە کاکە جفرەی بینی خۆمانە کاکە باوەنجان گۆرانی تر ئامادەیە ڕۆحەکە بەڵێ گەڕیان زۆر باشە زۆر خۆشحاڵم ئەمە زیاتر. من دڵ شکاوم گوڵی من من دڵ شکاوم من دڵ شکاوم گوڵی من من دڵ شکاوم عاشقی دیدار عەزیزم یاری تۆراوەیم عاشقی دیدارەی هاوار یاری تۆراوەیم بەو کەسا دەڵێن گوڵی من ئاقڵ و هۆشیار بەو کەسا دەڵێن گوڵی من ئاقڵ و هۆشیار دوجار لە جێیای هاوار پێوەی نەدامار دوجار لە جێدای هاوار پێوەی نەدامار زامی بێ وەفا گوڵی من وەکوو زامی مار زامی بێ وەفا گوڵی من وەکوو زامی مار هەرچی ئاقڵ بێ گۆجەک جەک یار ناگرێ بە یار هەرچی ئاقڵ بێ ئەی هاوار یار ناگرێ بە مایار من دڵ شکاوم گوڵی من من دڵ شکاوم من دڵ شکاوم گوڵی من من دڵ شکاوم عاشقی دیدار ئەی هاوار یاری تۆراوەیم عاشقی دیدار عەزیزم یاری تۆراوەیم. بووکێنی و تارا گوڵی من لەسەر کردنێ وەسێتێ دەکەم بی هاوار ئەگەر نەفامم ئەگەر من مردم ئازیزم خاس نەبزامم مەهێڵن بم شۆنەی هاوار خاڵوان و مامم تاراکەی سەری ئەزیزم بکەن بەخامم تاراکەی ساری ئەزیزم بکەن بەخامم من دڵ شکاوم ئەزیزم من دڵ شکاوم من دڵ شکاوم ئەزیزم من دڵ شکاوم عاشقی دیدار ئەزیزم یاری تۆراوم عاشقی دیدار ئەزیز گیان یاری تۆراوم. خۆزگا وەک ڕوومەتت نزیکە بووم لە چاو تەواو ژیانە خۆزگا وەک ڕوومەتت نزیکە بووم لە چاو تەواو بەدەست من بێ و نەک شەقاوی یەک شاورەکەم بەناو تەواو ژیانە ئەوسا خەڵکی لە هەموو شوێنێک ناوە دێنن لە هەر سوچی کۆڵانێکە بە ناوی تۆم دەناسێنن ئای ئەیەر یار ئەیار ئەیار ئای ئەگەر خۆری خەمەی هاوار لە ڕووماوە بوو ئەگەر خۆری خەمەی هاوار لە ڕووماوە بوو بۆم گەڕایەوە گوڵی من خۆشی ڕابردوو شەرتە نەیەڵم گوڵی من هەوری کەسی تر لە ئاسمان مای هاوار بۆ بێ بەچاتر لە ئاسمان مای هاوار بۆ بێ بەچاتر من دڵ شکاوم گوڵی من من دڵ شکاوم من دڵ شکاوم گوڵی من من دڵ شکاوم عاشقی دیدارەی هاوار یاری تۆراوەیم عاشقی دیدارەی هاوار یاری تۆراوەیم. دەم خۆش دەست خۆش کاکە خانی دەستان دەستان خۆش بێ دەم خۆش بێ بەڕاستی ئەم میلۆدیەکە خۆش بوو لەو ئاوازەشم گوێ لێ نەبووە هیچ هەیە. وەڵاهی من ئەو گۆرانیە گوێم لێ نەبووە من تا ئێستا. دەمی هونەرمەند یادگار خالیدیەوە گوێم لێ بووە. دەست خۆش هەر زۆر زۆر جوان ئەدا ئەکرد بەڕاستی مەقامەکەش و بەستەکە لەمەیانە هەقی هەموویت کردەوە ئەوانی تریش هەر باش بوو بەس ئەمەیان زۆر زۆر باش بوو دەست خۆش بێ خۆشەویستان ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش ئەکرا هەرسێ ژمارەکەمان دانا بۆ ئەگەر ئێوە پرسیارێ یا پێشنیارێکتان هەبێ من لێرەوە سوپاسی کۆمەڵگەی پەروەردەیی ماگرێ دەکەم، دکتۆر تەها ڕەسوڵ دڵسۆزی هونەر و هونەرمەندان، جارێک تر وەبیری هەموو کەسێکی هێنمەوە کە یەکەم کەس بوو سەردانی ئەم دەزگای میدیایی گەڕیانی کرد و سوپاسی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان ئەکەم کە مۆڵەتی گەڕیان میدیا بە فەڕمی تەواو بووە و ئێمە زیاتر برەوەین بە هونەری ڕەسەنی کوردی و لەسەر ئەو بەڵێننامەی کە پڕمان کردوێتەوە خزمەتی کولتوور و هونەری نەتەوەکەمان ئەکەین و لا ناین لەو ستایلەی کە دامان ناوە بە هیچ شێوەیەک ئێمە تەنها بۆ خزمەتی هونەر و کولتوور بۆ زیندووکردنەوەی هونەری ڕەسەنمان ئەم ماندووبوونەمان ناوەتە بەر سەرشانی خۆمان بۆی بتوانین خزمەتی ئەوە بکەین. باوان وەزیری حاجی ئەحمەد ئەڵێ سڵاو لە کاکە باوان گیان سڵاویش بێ لەو ستافە جوانە زۆر زۆر سپاس هاوڕێ خەراجیانی جارێک تر دڵ و گوڵی ناردووە شیرین عوسمان سڵاو لەو دەنگەت و دەنگە نەڕزێت هەردی حەمە کاک زاجان. جارێک تر ئەڵێ ئەر کوزەڵێ ناڵم قژی خۆشم بوو بە کوزەڵە کاکە دیجان ئەوەنە ساڵە من خۆ دەزانانی بە دوای کوزەڵە ئەگەڕێم کاکە هەردی برای خۆشەویستم. خۆشەویستان من نزیک بوومەتەوە لە کۆتایی ئەم بەرنامەیە ئەوە ماوە کە بڵێم ئێمە ئەم دەزگای میدیایی گەڕیان لە ئێستا کەناڵی گەڕیان FM کە لەسەر frequency 94.1 24 سعات 24 کاتژمێر پەخشی هەیە و هەروەها گەڕیان SD تەلەڤزیۆنی گەڕیان لە میکس میدیا بە سوپاسەوە سوپاسی کۆمپانیای میکس میدیا ئەکەم کە هاوکاریان کردین و ئێستا پەخشمان لە میکس میدیا هەیە 24 کاتژمێر هەرچەنە لە تیڤەکەمان ئێستا نووسیمانە تێست لە بەرەوەی ئەرشیفەکانی خۆمان لێ پەخشەکەین هەتا خۆمان ڕێگەخەینەوە بە تەواوی. سوپاسی هەموو کەسانی کە هاوکاری ئەم رادیۆیەن. ئەمڕۆ ئەگەر کاکە باوان هەرچیکی هەبێت بە دواوتەی خۆی هەبێت پێشکەشتان بکات دواتر من دەچمە لای دیاریەکەی کاکە باوان کە چ گۆرانیەکە و لە خزمەت منش هەندێک قسەم ماوە باس. هیوای تەمەن درێژی و لەشساغی بۆ هەموو کارمەندان بە گشتی تەمەن درێژ بن ئیشەڵا لەش ساغ ئەبن و لێرەوە ڕێز و خۆشەویستیم بۆ کاک ئالانی ئەزیز و خۆشەویست بە جدی هەر یەک لە ئێوە هەمووتان ئەرک و ماندووبوونی خۆتانتان هەیە سپاس بۆ ئەم دەرفەتە کە بۆی ڕەخسانم. تەنها ئەوەی کە ماوەتەوە لەشساغی و تەندروستی لە پێش هەموو شتێکەوەیە لەشساغ و تەندروست باش بن بۆ ئەوەی کە گەورەتر و گەورەتر بین وانە؟ من هیچم نەماوە ئەمێوەرەیە تەنها ئەوە نەبێت کە جارێکی پیرۆزبایی لە خۆم و لە هەمووتان بکەم کە پەیجەکەمان بوو بە 100,000 و بەڵێنین بەقەدەر ئەو سەهەزارە ئێمەش بەڵێنین کە لە خزمەتی ئێوە بین. سوپاسی بێ پایانم بۆ ئەحمەد خۆشناوەتی لە هەولێری پایتەختەوە، بۆ ستافی ماندوونەناسی گەڕیان میدیا، کاک بوران هەورامی، کاک گۆران هەورامی، کاکە ڕێباز کە ئەرکێکی زۆر دەکەوێتە سەر شانی، کاک ئالان ڕەفیق و کاکە میرشاد و کاک ئامانج، لەگەڵ سڵاو و ڕێزی هەر هەموومان و دیارییەکەی کاکە باوان کە دوایین گۆرانیەتی پێشکەشمان دەکا. ئەم ئێوارەیەم بەجێتان ئێڵێم ماڵاوایتان دەکەم هەتا بەرنامەیەکی تر بە خزمەتان ئەگەمەوە هەموو ساتێکتان پڕ بێ لە شادی و گۆرانی و خۆشی. گەرمەشامی لەو خوارە پێی دەڵێن گوڵەکاوە گەرمەشامی لەو خوارە پێی دەڵێن گوڵەکاوە خۆم شێتی باڵای تۆم بەسەر شێخ و ئەسحابە خۆم شێتی باڵای تۆم بەسەر شێخ و ئەسحابە ئەرێ وەی ئەرێ وەی ئەرێ وەی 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 ناسکۆڵی چاو جوان وەخەی سەتێ لالام دانیشاوەی بە کوێری چاوی کابرای دەبێ لە دەرێ ماچێ نۆش بێ با بێتە سەردەی بێنە بەمە دەرێ ماچێ نۆش بێ با بێتە سەردای. هەنارە نارە نارە هەنارە نارە نارە دەرد و دەرمانم زارە. خۆم شێتێکی وانیم بۆچی دەمبەن بۆ بیارە ئاگری لاوم بەرداوە وەڵڵە چاوی خومارە ئێستاش بە قورعانەکەی ماچی پاری قەرزارە ئەرێ وەی ئەرێ وەی ئەرێ وەی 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 ناسکۆڵی چاو جوان وەخەین ساتێ لالام دانیشاوەی بە کوێری چاوی کابرای دەبێنە بەمە دەرێ ماچێ نۆش بێ با بێتە سەردەی دەبێنە بەمە دەرێ ماچێ نۆش بێ با بێتە سەردای. لایە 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 لایەکە و دێلە دوورەوە دێلە بناری باوانم شارە زوورەوە دێلە بناری باوانم شارە زوورەوە چەپکێ نێرگزم ئازیزم جا بۆ تۆ هێناوە چەپکێ نێرگزم ئازیزم جا بۆ تۆ هێناوە دڵی بێکەسی نازەنین ئەرێ لەو بەجێ ماوە دڵی بێکەسی ئازیزم ئەرێ لای بەجێ ماوە ئەرێ سەدای لایە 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 لایەکە و دێلە دوورەوە دێلە بناری باوانم شارە زوورەوە دێلە بناری باوانم شارە زوورەوە. ئەرێ بەدێ بەختی بەختم بەخوا هەر نەبڕایەوە کچێ بەدێ بەختی بەختم بەخوا نەبڕایەوە ئەرێ سیا چارەیم بە خودا دەنگی دایەوە ئەرێ سیا چارەیم بە خودا دەنگی دایەوە سەدای لایە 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 کەرێ دێلە دوورەوە سەدای لایە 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 کەرێ دێلە دوورەوە دێلە بناری باوانم شارە زوورەوە دێلە بناری باوانم شارە زوورەوە.